جەژنی قوربان نزیک دەبینەوە، گرنگە لەگەڵ ئەوەی سوننەتی قوربانی ئەنجام دەدەین ئەوە پارێزگاری لۆ ژینگەی دەوروبەرمان بکەین. زۆر جار دەبینین دیاردەیەک هەیە ئەویش سەربڕینی ئاژەڵە لە ماڵەکاندا و فڕێدانی ئەو پاشەڕۆی ئاژەڵەیە لە شوێنەکاندا کە دەبێتە هۆی پیسبوونی ژینگە و بۆنێکی ناخۆش، زەرەر و زیانێکی زۆر. پسپۆڕان هەمیشە هۆشداری ئەومان پێدەدەن کە پێویستە کۆمەڵێک ڕێکار هەیە لەگەڵ ئەو سوننەتەدا ئەنجامی بدەن بۆ ئەوەی کە پارێزگاری لە ژینگە جوانەکەمان بکەین. بابەتی تەوەری یەکەمی ئەمڕۆمان ئەمە دەبێت و لەگەڵ دکتۆر ساڵح نەجیب پسپۆڕی زانستە ژینگەیەکان باسی لێو دەکەین. کاک دکتۆر بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت لەگەڵمان. سپاستان ئەکەم، دەستخۆشیتان لێ ئەکەم بۆ گرنگی دانتان بە بابەتە ژینگەیەکان، بە پرسە ژینگەیەکان، سپاستان ئەکەم. باشە هەمیشە باسمان لە گرنگی ژینگە بۆ ئەکەن، بەڵام گرنگیشە بیر خۆمانی بهێنینەوە، ڕاستی بۆ گرنگە ئێمە پارێزگاری لە ژینگە بکەین؟ تەبیعی بۆچی گرنگە؟ یانی ئێمە گەر ڕاستگۆ بین، یانی تۆزێ بە زمانێکی زانستیانە قسە بکەین، ئێمە خۆمان یانی ڕاستە یانی رب العالمین ڕۆحی بەرا کردوین، بەڵام جەستەی ئێمە زادەی ژینگەیە و بەردەوامی ژیانمان زادەی ژینگەیە. ئەبینین ئێمە ڕۆژانە پێویستمان یانی خۆی ئەگەر ئێمە باسی هەر سیستمێکی ژینگەیی بکەین ئەبینین لە دوو پێکهاتەی سەرەکی پێکهێت، پێکهاتەیەکیان ژیانە جیاوازەکانە کە خۆی لە چەند جۆرێکی جیاواز ئەبینێت، هەر لە بەرهەمهێنەر کە خۆی لە ڕووەکا ئەبینێت، ئینجا دوایی بخۆرەکان کە ئەمانیش سێ نۆعن، بخۆری گیایی هەیە، بخۆری گیایی و گۆشتی هەیە و بخۆری با بڵێن تەنها گۆشتی هەیە و دوای ئەمانەش بوونەوەرێکی ترمان هەیە کە شیتەڵکەرەکانە. کاتێک کە ئەم مرۆڤانە تەواوی پێکهاتەی جەستەیان لە پێکهاتەی ژینگە دروست بووە کە لە ژیانا نامێنن، کۆتایی ژیانیانە، ئەم بوونەوەرە شیتەڵکەرانە هەڵئەسن بە شیتەڵکردنەوەی جەستەی بۆ گەڕانەوەی تەواوی ئەو پێکهاتانەی کە لە جەستە کەڵەکە بووە بگەڕێتەوە بۆ ژینگە هەتا بچێتەوە سوڕێک کە پێوتێ سوڕی bio geochemical cycle یانی بچێتە cycle ێکی جیۆلۆجی ژیانی کیمیاوی تاوەکو ئەم توخمە ئەمڕۆ لە جەستەی منا بوونی هەبوو دوای ئەوەی کە من تەبی هەموو مرۆڤێک ئەمە ئێمە و ڕاستیە بزانین یعنی هەموو زیندەوەرێک life span ی خۆی هەیە یعنی تێگڕای تەمەنێک هەیە کە رب العالمین پێی بڕیوە ئەی بەنسبەت مرۆڤەوە یعنی تێگڕای تەمەن تۆ بڵێن 75 ساڵ زائد ناقص کەمتر لەوە بە هۆکاری نەخۆشی. کەواتە دوای ئەوەی کە ئێمە کۆتایی ژیانمانەوە ئەو پێکهاتانەی کە لە جەستەمانا کەڵەکە بووە ئەبێ بیگێڕینەوە بۆ ژینگە و هەرکاتێک ئەم سیستمی ژینگەیەمان و بە تایبەتی بە هۆکاری سەرکێشی ئێمەی مرۆڤ یانی با بڵێن شێوانمان پیس پیسبوونی جۆراوجۆرمان تیا دروست کرد وەکو ئەوەی کە ڕووی یاوە پیسبوونی خاکە پیسبوونی ئاوە پیسبوونی هەوایە پیسبوونی ژاوەژاوە پیسبوونی تیشکییە پیسبوونی ئەم کار و کردەوانەی کە با بڵێن سەربڕینی ئاژەڵ ئیتر پیسبوونی جۆراوجۆرمان هەیە ئەبینین ئێمە لە هەر جۆرێ لەم پیسبوونانە با بڵێن کۆمەڵێک گرفتی تەندروسیمان بۆ دروستە بێ کە موڵکایەتی لەسەر با بڵێن ئەو تەوەرەیە یا ئەو ڕەهەندەیە کە پیس بووە. بۆ نموونە ئێمە نەخۆشیمان هەیە پێی وترێ water borne disease ئەو نەخۆشیانەی کە لە ئاو سەرچاوە ئەگرن، soil borne disease ئەو نەخۆشیانەی کە لە خاک سەرچاوە ئەگرن کە با بڵێن دەرامەتێکی سروشتییە خوا رب العالمین بە ئێمەی یانی بەخشیوە تاوەکو ئەم خاکە ئەم سامانە سروشتییە ئەم دەرامەتە سروشتییە بە جوانی و بە ڕێکوپێکی بیپارێزین لە پیسبوون تاوەکو پیسمان ئەگەر پیسمان نەکرد ئەو کاتە جەستەی خۆشمان جەستەی خۆشمان بە پاکی ئەمێنێتەوە بەڵام پێچەوانەی حاڵ هەر کاتێک ئێمە ئەم جۆرا و جۆرە جیاوازیەمان لە پیسبوون زیاد کرد ئەو کاتە تەواوی ژیانەکانی سەر ئەم هەسارەیە کە بە چەمکێک ناو ئەبرێت کە پێوتە زیندە هەمەجۆری یا زیندە فرەچەشنی biodiversity ئەمانە هەمووی ئەکەونە ژێر هەڕەشەوە. و تەواوی هەسارەکەش ئەکەوێتە ژێر هەڕەشەکەوە و بە تایبەتی لەم کات و ساتەی کە ئێستا ئەبینین ئێمە هۆکار بووین بە هۆکاری زیابوونی هەندێ پێکهاتە لە ناو بەرگاوە کە ناوزەند دەکرێن بە گازی خانووە پلاستیکیەکان، ئەم گازانە کۆمەڵێک گازن کە توانای گلدانەوەی گەرمیان هەیە. ئەو گەرمی کە لە تیشکی ڕۆژەوە ئێمە بۆمان یەت بە تایبەتی لە شەبەنگی ئینفرارێتە یعنی لە تیشکی ڕۆژەوە یعنی ئەبینین چەند شەپۆلێکی جیاواز چەند سپێکترەمێکی جیاوازمان هەیە هەر لە ئێکسڕەیەوە هەتا ئەچێ بۆ یوVی بۆ ڤیزیبڵ بۆ بۆ ئینفرارێت ئەم ئینفرارێتە خەسڵەتێکی هەیە وزەیەکی گەرمی پێیە کاتێک کە لە تیشکی ڕۆژەوە بۆمانە ئەم تیشکە بەشی زۆری کە لە زەوی ئەیا پێچەوانە ئەبێتەوە ئەگەڕێتەوە بۆ ناو بەرگە دەرەوەی بەرگە هەوا کە چووە بەرگە هەوا ئەو کاتە ئەو پلەی کە یعنی با بڵێن بۆ بەرگە هەوا دیاری کراوە بۆ سەر هەزاری زەوی وا دیاری کراوە تێگڕای عالەمی 18 پلە بێت بەڵام کاتێ ئێمە ئەو گازانەمان زیا کرد بە هۆکاری چالەکیەکەمان سەرڕۆیەکانمان بێسەروبەریەکانمان طبی مرۆڤ بوونەوەرێکی چاو تێر نەبووە دەبینین گەورترین خانووەکەین گەورترین سە ئۆتۆمبیل لێ ئەخورین ئەمانە هەمووی هۆکارە بۆ زیادبوونی ئەو گازانە کە خۆی لە دووەم ئۆکسیدی کاربۆن ئەبینێ لە نایترەس ئۆکساید ئەبینێ لە ئۆزۆن ئەبینێ لە میسێن ئەبینێ پێنجی سروشتین کە بوونیان هەیە لەگەڵی کۆمەڵێک لەو گازی فلۆرۆ کلۆرۆکاربۆنەکان کە لە ئامێری تەبرید و بۆ هەندێ ئامێری تر بەکارێنین ئەمەمان بە ئەندازەیە زیا کردووە بووینەتە هۆکاری یانی بە گەرمبوونی جیهان لە بە گەرمبوونی جیانەوە چی ڕوویاوە گۆڕانی کەشوهەوا و لە گۆڕانی کەشوهەواوە ئەمڕۆ کۆمەڵێ لێکەوتەی گەورە لەسەر جیهان ڕەنگیاوەتەوە لەوانەی کە مەسەلە شێوازی دابارین گۆڕانی بەسەر هاتووە لە هەندێ ناوچە یانی با بڵێن لێزمەی باران ئەبارێ لافاو ئەبارێ دوێنێ بۆ نمونە ناوچەی شیلی هەر بوو بە وێرانستان یانی بۆ بە دیاردەیەکی جیهانی لە هەموو بەڵێ بەڵێ جیهانا دیاردەیە بەڵێ هۆشداری دیاردەیەکی ئەدرێ لەو جیهانیە بارەیەوە. و حکومەتەکانیش بەداخەوە ئەڵێم یانی هەتا ئێستا نزیکەی 27 کۆبوونەوەی نێودەوڵەتیان کردووە و سێ جار ڕێکەوتننامەی گەورەیان کردووە بینیم لەسەر کۆمەڵێ ئەجندەی باش ڕێکەوتوون کە ئەم گازانە ئاستەکانیان داگرن ڕێگری بکەن نێڵن پلەی گەرمای سەر هەسارەی زەوی لە یەک پلە و نیو زیاتر بەرز بێتەوە کە ئەمڕۆ پێی گەیشتووە، ئەگەر بێ لەوە زیاتر بترازێ ئەو کاتە کارەساتی گەورەتر ئەخوڵقێ، بەڵام بەداخەوە وڵاتەکانیش وەکو پێویست سەرباری ئەو ڕێککەوتننامەیە پابەندیان نەبووە، بەتایبەتی وڵاتە لەبەر ئەوە ئەم پیشەسازییەکان. دیاردەیە تاوەکو ئێستا بەردەوامە و ڕۆژ لە دوای ڕۆژ کارەساتەکان لە زیاد بوونە لە زیاد بوون ئەمە ڕاستیەکە ئەبێ پێی لێ بین و ئەم حاڵەش بۆ ئێستا پێی ئەوترێت هۆکاری مرۆیی یعنی مرۆڤ هۆکارە بۆ حکمی ئەوەی کە یعنی سەرڕۆیی زیادە ئەکا سەرڕۆیی زیادە ئەکا ژمارەیان زیا بووە چاوتێر نەبوونیان هەیە یعنی قەناعەتیان نییە ئیتر ئەمانە هەمووی بوونەتە هۆکاری ئەوەی کە با بڵێن بە گەرمبوونی جیهان ڕووبا ئەو غازانەیان زیاد کردووە زیاد ڕێژەکەیان من بەدواچوون ئەکەم کولی ساڵێک کولی مانگێک ئاستەکانیان بەرزەبێتەوە وەکو وانە یعنی بە خوێندکاری ئەڵێنەوە ئەو ئێستا دوو خوێندکاری باڵای ماستەریشمان هەیە لەسەر ئەوانە ئیشەکەن یعنی بەدواچوون ئەکەین ڕۆژ لە دوای ڕۆژ لە زیادبوونەوە گەشبین نین هەتا ئێستا بەوەی کە هەنگاوی تەندروست جا بەرامبەر ئەوە سروشتیش یانی یانی کاردا کێ فشارت لەسەر دانا کاردانەوەی خۆی ئەبێت کاردانەوەی خۆی بەوە ئەبێت هەندێ ناوچە بووەکە بە بیابان هەندێ ناوچە بووەکە بە ژێر ئاوە بەفری بەستەڵەکان ئەتوێتەوە ڕێژەی باران بارین لە هەندێ ناوچە یعنی کەمە بێتەوە یعنی بە بیابان بوون ڕۆژ لە دوای ڕۆژ لە بە تایبەتی عێراق عێراق یەکێکە لەوەی کە خۆی لە سا سی خاکەکەی بە بیابان بوونە و ئەمڕۆ زیاتر لە 39 خاکەکەشی یعنی 31ی بیابانە و زیاتر لە 39 لە سەدا کەوتۆتە ژێر کاریگەری گۆڕانی کەش و هەواوە کەواتە 39 و 31 یعنی نزیکەی لە سا هەفتای خاکی عێراق یعنی ئەبێ بە یعنی بیابان کە تۆ خاچێکت یعنی کاڵێن بیابان یعنی خاچێک کە یعنی بەرهەمهێنەر نییە خاتێ خاچێک کە ناتوانانی ئاسایشی خۆراکی لێ فەراهەم بکەی کە ئەم حاڵانە ڕوویە ئەو کاتە خەڵک ئاوی نامێنێ با بڵێن خۆراکی نامێنێ ئاسایشی خۆراکی نابێ ناچار چێکا کۆچەکە بۆ چێ دێتە سەر لە سەروبەندی هاتنی بۆنەیەکی پیرۆزان کە جەژنی قوربانە لای خۆتان ئاشکرایە بۆ ئەوەی کە پیسبوونی ژینگە لەوە زیاتر نەبێ و هەروەها موسڵمانان هۆکارێک بن بۆ ڕاگرتنی ئەم زیادبوونە ئەم سنوور بەزاندنە لە پیسبوونی ژینگەیی ڕێنمایی جەنابتان چییە بۆ ئەنجامدانی قوربانی کردن بە تایبەت ئەو بەڕێزانەی کە نیەتیانە لە ناو ماڵەکانی خۆیان و لە کۆڵانەکانی خۆیانە ئەم سوننەتە ئەنجام بدەن؟ ئێمە دوعا و نزا. ڕەجایان بۆ ئەکەین کە سوننەتەکەیان قبوڵ بێت، بەس ئەگەر هاتن بە شێوەیەکی تەندروستی ئەنجامیان نا. شێوەیەکی تەندروستی یانی ئەو شێوەی کە یانی با بڵێن ڕێوڕەسمێکی ئوسولیە بۆ یانی سەربڕینی هەر ئاژەڵێک تۆ بێنی لە کوشتەرگایە سەری بڕیت ئەم ئاژەڵە پێشوەخت یانی پشکنینی بۆ ئەکرێت بەدواچوونی بۆ ئەکرێ ئەو کەسانەی کە سەری ئەبڕن کەسی پسپۆرن ڕەنگە دەستکێش بەکار بێنن ڕەنگە جزمە لەبەر کەن ڕەنگە عەینەک لە چاو کەن چونکە چوندەها یانی گرفت هەیە یانی با بڵێن نەخۆشی هاوبەش هەیە لە بەینی ئێمە و ئەو ئاژەڵانە نزیکەی بە سەدان نەخۆشی هەیە یانی سەدان نەخۆشی هاوبەش هەیە ئەو هەنگاوانە ئەنرێت ئینجا دوای ئەوەی کە گۆشتەکە سەر ئەبڕێ بە پاکی هەڵئەگیرێت یانی لە شوێنێکی سارد ئەپارێزێ بەڵام پێچەوانەی حاڵ بەداخەوە ئەڵێم کە ئەمە دیاردەیەکی زۆر زۆر زەقە یانی نەک تەنها بۆ ئەم قوربانیە بەڵکو بۆ یانی ئەو ئەوانەی کە ماسیە فرۆشن ئەوانەی کە مریشکە فرۆشن لە هەناوی گەڕەکەکانە کاتێک گیان ئەم ئاژەڵانە یانی سەر ئەبڕن یانی ئەمە یانی لە دەرەوەی کوشتگاکە ئەمە دیاردەیەکی نەخوازراوە یانی چ لە ڕووی ژینگەییەوە، چ لە ڕووی شارستانییەوە، چ لە ڕووی تەندروستییەوە لە هەموو ڕوویەکەوە نەخوازراوە. چونکە کۆمەڵێ گرفتی گەورەی یانی با بڵێن بە تایبەتی تەندروستی بە دوای خۆیا هێنێ کە پێشبینی نەکراوە. یەکەم تۆ یانی یەیت لەسەر جادەیەک یانی ئاژەڵێک دەستنیشانەکەیت نازانی ئەم ئاژەڵە ئایا باری تەندروستی چۆنە؟ چ نەخۆشیی با بڵێن ساری لەخۆ گرتووە، بۆ نموونە بە تایبەتی ڤایرۆسییەکان و ئەمڕۆ پەتای خوێنبەربوون یەکێکە لەو نەخۆشیی کە ئاژەڵ بە تایبەتی هۆکارە، بە تایبەتی ئەو ئاژەڵانەی کە مێرووی گەنەیان لەسەر بوون هەیە، چونکە گەنە یەکێکە لەو مێرووانەی کە هۆکارن بۆ یانی گواستنەوەی ئەو یەنن ئەم ئاژەڵە بەبێ ئەوەی پشکنینی بۆ بکەن بەبێ ئەوەی بزانن یانی با بڵێن ئایا ئەمە سیلی لە خۆن نەگرتووە تووشی بڕۆسێلا نەبووە تووشی سالمۆنێلا نەبووە تووشی با بڵێن کرمەکانی هەناوی نەبووە تووشی مشەخۆرەکان نەبووە یەن سەریە بڕن یعنی سەریە بڕن ئەمە بەڕاستی کارەسات ئینجا لە لە شوێنێکی با بڵێن گشتیە کە ئەو کەسەی کە سەری بڕێ نازانیت نازانیت ئایا کەس چەند کەسێکی پرۆفیشناڵە ئایا جسمەی لەبەر کردووە ئایا دەستکێکی لەبەر کردووە چونکە ئەگەر ڤایرۆس هەبێت لە خوێنەکەیان ڕاستەوخۆ کەسێک کە سەری بڕی خوێنی دەستی خوێناویە بێ بە تەئکید بۆی ئەگوێزێتەوە هەر نەبێ نەبێ بۆ خۆی ڕەنگە توش بێ بیباتەوە بیگوێزێتەوە بۆ خانەوادەکەی لە خانەوادەکەی یانی دراوسێکانیشی توش کات یانی ئێمە چەنەها نەخۆشیمان هەیە کە ئەمە ئەجا ئەمە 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 بەڕاستی شتێکی تا بڵێی نەخوازراوە سەرباری ئەمە تۆ چەندەها سەگ و پشیلەی بەڕەڵای بێ خۆراکت هەیە کاتێک کە یانی ئەم پاشەڕۆی ئاژەڵانە لەو ناوا فڕێ ئەیرێت ئەوە بەدەر لەوەی کە بۆن دەرەکات یانی دوایە مەوادی پڕۆتینی باشی لەخۆ گرتووە یانی سەرچاوەی زۆر زۆر خێرایە بۆ تەشەنەکردنی چەندەها بوونەوەر یانی بوونەوەری مایکرۆیی لە مشەخۆرەکان لە ڤایرۆسەکان لە بەکتریاکان ئەمە لەو ناوا تەشەنەکە و ئەمانە بە ئاسانی لەگەڵ هەوا ئەگوێزرێنەوە سەرباری ئەوەی کە بۆنی ناوچەکەت بۆ ناخۆش ئەکات یانی ئەبن بە سەرچاوەیەکی زۆر بۆ ئەو نەخۆشیانەی کە ڤایرۆسیە بەکتریە مشەخۆرەکانە ئەومانە لەگەڵ هەوا ئەگوێزنەوە ئینجا تۆ یانی ئەم ئاژەڵانەی کێن پشیلەیە سەگە ئەمایەنە سەر با بڵێین پاشەڕۆی ئەم ئاژەڵانە ئەمانەش گرفتارە بن ئەمانەش تووشە بن ئەو کاتە ئەمانەش ئەیگوێزنەوە ئەیگوێزنەوە ئەم ئاژەڵە چێ لە سەرچاوەیەکی ئاو ئاوە خواتەوە ئاوە کراوەکان کەواتە ئەکرێ ئەو شتانەی کە لەگەڵ خۆی هەڵیگرتبێت بیگوێزێتەوە بۆ ناو ئاوەکان یانی بێ بن نەخۆش نەخۆشی کە سەرچاوەکەی لە ئاوە بێت کێ هۆکار بوو ئەو ئاژەڵی کە نەخۆش بوو یا ئەو ئاژەڵی کە لەوێ سەر بڕا ئەو خوێنە زۆرەی کە خاکەکەی پیس کرد یعنی لەوێ یعنی با بڵێن ئەبێتە هۆکاری یعنی ئەوەی کە خاک ببێ بە سەرچاوەیەک بۆ نەخۆشی چونکە ئێمە باسمان کرد وتمان ئێمە وەتەر soil borne disease مان هەیە ئەمە هەندێک نەخۆشیمان هەیە کە لە خاکەوە سەرچاوە کەواتە ئەو پاشەڕۆیانەوە ئەو خوێنی ئاژەڵە ئەو خوێنی ئاژەڵە یعنی ئەبێ بە سەرچاوەیەکی زۆر خێرا بۆ تەشەنەکردنی یعنی با بڵێن ئەو میکرۆب و ڤایرۆسانەی کە هۆکارن بۆ نەخۆشی ئینجا یعنی ئەمە لایەکی یعنی لایەکی تری تۆ مەسەلە لەو کوشتارگەیە لەوانەیە تەمەنی جیاواز هەبێت لەوانەیە مناڵی تیابێ ئینسانی تیابێ کە بۆ یەکەم جار ئەم حاڵە بینێ ڕەوانەیە بەم هۆکارە چەنەها یعنی نەخۆشی دەروونی دروست بێت. هیوا هەیە مناڵە مەسەلە ئەو دیاردەیە بینێت ئاژەڵێ سەری لێکرێتەوە ئەو هەموو خوێنەی لێیەت لەوانەیە تووشی دڵەڕاوکێ بێت تووشی تەوەتور بێت یعنی کاردانەوەی دەروونی لەسەر بێت لەوانەیە تووشی فۆبیای خوێن بێت بەڵێ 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 یعنی جارێ و یعنی ئەو تەمەنانە نابێ هەر بوونیان لەوێ هەبێت ئەو تەمەنانە نابێ بوونیان هەندێک ئینسانی گەورەش هەیە هەندێ ئینسانی گەورەش ئەبینی تۆ بینێ یانی ئاژەڵێک هەر ناتوانێت بەرگەی وە ناگرێت خوێن ببینێ یانی بە دیارێ وەستاوە لە پڕ سەری لێکرێتەوە مەم خوێنی لێ دەرەچێت ڕەنگە یانی وای لێ بێ گۆشت نەخوات لەوانەیە وای لێ بێ چای بە خوێن بکەوێت تێک چێت تەندروستی تێک چێت. کاک دکتۆر جگە لەوەی کە سوننەتە ئەو کەسەی قوربانیەکە کا لەو شوێنە ئامادە بێ بەڵام ئەگەر لە خۆی ڕانەبینێ بزانێت بەرگەی ئەو حاڵتە ناگرێ لەوێ ئامادە نەبێ. نەخێر یانی پێویست نیە ئامادە بێ پێویستە لە جێگایەکی تەندروست بۆی بکرێت کە کوشتارگەیە یانی کە تەسلیمی کا ئاژەڵەکەی تەسلیم کا بە ڕێک بە شێوەیەکی ڕێک و پێک گۆشتەکەی یانی ئیتر بە کۆ بۆیەنەوە یا بە پارچە پارچە بۆیەنەوە چونکە ئەم گۆشتە یانی یەکێک لە خەسڵەتەکانی گۆشت بە تایبەتی یانی ماسولکەکان شەکری لاکتۆزی تیایە ئەم لاکتۆزە یانی سەرچاوەی وزەی بەردەوامە بۆ جوڵەی خانەکان بۆ کاری خانەکان ئەم لاکتۆزە ئەگەر مایەوە ماوەیەک ئەم گۆشتە ئەبێ بە ترشی لاکتیک و ئەم ترشی لاکتیکە واکا و گۆشتە پارێزراو بێ یانی ئەو بەکتریایان و با بڵێن ڤایرۆس و فطریات و ئەمانەی کە ڕووی تێکا بیان کوژێت بەڵام ئەمانە هیچی لە شوێنێکی کراوە یانی یعنی شوێنێکی کراوە بە تایبەتی لەسەر شەقامە گشتیەکان یعنی بەڕاستی تا بڵێی دیاردەیەکی قێزەوەندە دیاردەیەکی نەخوازراوە دیاردەیەکە یعنی هۆکارە بۆ پیسبوون هۆکارە بۆ تێکچوونی باری دەروونی هۆکارە بۆ تووشبوونی نەخۆشی فەسلەجە هەیە یعنی تووشی تەنگە نەفەسیە بێت هەیە تووشی فشار ئەبێت یعنی کە ئەبینێت بارێکی و دۆخێکی نەخوازراو ئەبینێ یعنی ئەمە یەکەم جارێتی شتی وا ئەبینێت لەبەر چاوی ئاژەڵێ سەرەبڕێ ئەمە شتێکی کەم نییە یعنی کۆتایی هێنان بە ژیانی ئاژەڵێک ڕاستە ئەمە سوننەتە بۆ قوربانی کراوە بەس نابێت تۆ بەو شێوەیە بیکەیت یعنی بۆ کەسێک یعنی بۆ کەسانێک کە یەکەم جاریان بێ ئەو شتە بینن لەبەر ئەوە یانی باشترین جێگا من تەمەنا ئەکەم لایەنە پەیوەندارەکان هەر لە تەندروستی کۆمەڵ هەر لە شارەوانی هەر لە لیژنەی قایمقام یانی ئەم دیاردەیە بنبڕ بکەن نەیەڵن بە هیچ کلۆجێک یانی با بڵێن لەسەر لە شوێنە گشتیەکان لەو دەشت و دەرە یانی تۆ مەسەلەن تۆ سەوزاییت هەیە تۆ یانی هەندێک نەخۆشیت هەیە هەر لەو ئاژەڵانەوە یانی لە خوێنی ئەو ئاژەڵانەوە کە بەکتریا مەکتریا بڕۆسە لا یانی بڵاوە بێتەوە لەسەر ئەو یانی بەرهەمە خۆراکیانە یانی ئەو کاتە ئەوانیش نەخۆش ناخۆشیش بەو ناوچەیە ئەوە بێجگە لە بۆنە ناخۆشەکەی کە میسێن دەرەچێ یانی ئەگەر بێت یانی بارودۆخی لاهەوایی هەبێت کاتێ ماددەی کاربۆنەکەی شیتەڵ ئەبێت غازی میسێن دەرەچێت کە میسێن بێجگە لەوەی کە یانی هۆکارە بۆ سووتان یانی بۆنیشی لێ دەرەچێت کەواتە یانی دەیان و دەیان گرفت و کێشەی ژینگەیی، شارستانی، تەندروستی ئەمانە ئەخوڵقێت، یانی هیوادارم یانی بە حەقت و تەنها ئەمە ئەم حاڵە لە هەندێک کۆمەڵگەی وەکو ئێمە مانانە بوونی هەیە، یانی ئێمە یانی لاریمان لەوە نییە بەعکسەوە یانی ئەو سوننەتەی کە ئەو هاوڵاتیە موسڵمانە باوەڕی پێیەتی قەناعەتی پێیەتی بۆی شتەکەی بە یانی قبوڵ بێ یانی پێویستە بە ڕێگەیەکی تەندروستی بیکا و داواکارم لە ئێوەی کەناڵەکەی ئێوەی خۆشەویستیش کە پەیامی یانی بەجێتان هەبێ بۆم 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 کارە یانی بۆ کەسانی کە قوربانیەکەن داوایان لێ بکەن بڵێن داواکانی لێتان یانی لە جێگەی پەسەند بیکەن گۆشتەکەی بە شێوەیەکی یانی بە دوور یانی لە تۆ گۆشتێک سەرە بڕیوەی کەی بەخێر وەگەر یانی چەندەها یانی لە شوێنێکی ناتەندروست خۆڵی لەسەر نیش کە تۆ سەری بڕی لەو ناوە لەندا تێکەڵی خۆڵ ئەبێش لە هەواوە شتی لەسەر ئەبارێ توخمی قورسی لەسەر ئەبارێ یانی کەی بە گۆشتێکی ژەهراوی کەواتە گۆشت خێرەکەت یانی قبوڵ نابێ گەر کردی بە گۆشتێکی ژەهراوی ڕەنگە لەو ماوە کورتە جا یەکێک لە خەسڵەتی خوێن ئاوایە یانی لە دەقە و سەعاتە ئینسان یانی خۆمان ئەو حاڵەمان بەسەر هاتووە بە تایبەتی خوێن کە مادەیەکی خۆراکی زۆر گرنگ و هەستیارە ئەبینیت خودی مرۆڤەکە دوای چەند سەعاتێکی کە تووشی ڕووداو بوو چۆرە لای بۆنی کردووە و بۆنە لە چیەوە سەرچاوەی گرتووە سەرچاوەی گرتووە کە بوونەوەرە جیاوازەکان دەستەکەن بە شیتەڵکردن بە ئەندازەیە زیای کردووە شیتەڵی جەستەکە ئەکەن لەگەڵیشە یعنی ئۆکسجینی پێویست نییە ئەو بۆنە دەرئەچێت. کەواتە ئومێد دەکەم ئەو گۆشتەی کە ئەیکەن بەخێر یانی بە ڕێیەکی تەندروست یانی با بڵێن بێتە بەرهەم لە کوشتارگەیەکی بەجێ یانی سەربڕینی بۆ بکرێت و لەسەر ئەو خەڵکە داماو و فەقیر و هەژارەی کە یانی لەو ڕووە کەم و کورتیان هەیە یانی با بڵێن وەکو پێویست گۆشتیان دەست ناکەوێت کە مادەیەکی پرۆتینیە و وەکو WHO ئەڵێ بێ هەر مرۆڤی ڕۆژی 40 غرام گۆشت خوا و دامای وا هەیە لەوانەیە لە لە هەفتەیەکیشا 40 غرامی پێ نەبڕێ جا بۆ ئەوی کە خێرەکەیان قبوڵ بێ بە شێوەیەکی تەندروست بێ کار لە ژینگە نەکا هۆکار نەبێ بۆ بڵاوبوونەوەی نەخۆشی ئومێد دەکەین یانی بەو ڕێکارانە بیکات کە با بڵێن ڕاسپاردەی تەندروستی کۆمەڵە، ڕاسپاردەی کوشتەرگەکانە، ڕاسپاردەی شارەوانییە، ئومێد دەکەم یانی یانی بەو شێوەیە ئەنجامیان و ئێمەش جارێکی و سەدان جاری دوعا و نزایان بۆ ئەکەین کە خێرەکەیان قبوڵ بێ ان شاء اللە ئەو سوننەتە. لەوانەیە هەموو ئاژەڵێک لە چەند بەشێک پێک بێ ئیتر ئەوەی کە پێستەکەیەتی خوریەکەیەتی گۆشت و بێگومان لە چەند ئۆرگانێکی جیاواز لە چەند دکتۆر پێشنیاری جەنابت چییە بۆ هەڵگرتنی یاخود لە کاتی تاوتوێکردنی ئەو گۆشتەی یاخود ئەو ئاژەڵێک کە کراوە بە قوربانی چۆن هەڵبگیرێ بە تایبەت گۆشتەکەی یاخود ناوسکەکەی کە ئێستا لای خۆمان پێ وترێ سەروپێ پێستەکەی دواجار هەر بەرکەوتنێک هەیە لە چۆن هەڵی بگرین بۆ ئەوەی کە هەم ئیسفادەی لێ بکەین هەم ژینگەش بپارێزین. وەڵاهی یانی جارێ بەڕاستی ئەبینی تۆ ئاژەڵ هەرچی جگەرەکەیەتی ئەخورێ و دڵێتی ئەخورێ و گورچیلەی ئەخورێتی و هەناوی ئەکرێ بە سەر و پێ و کەللەیەتی هەر ئەکرێ بە سەر و پێ و گۆشتەکەیەتی ئەکرێ و کوێ ئەمێنێ یانی بەعزا شوێنێک ئەمێنێ یانی کە یانی ئەمانە هەریەکەی مامەڵەی خۆی هەیە وەلو من یەکێکم لەوانی کە حەزم لە سەر و پێ هەر خۆم خۆم حەزم لێ نییە هەر لە بۆنەکەی بێزارە بم یانی بێگومان ئێمە ئەبێ بزانین لە کۆئەندامی هەناویە و هەناسە یانی ئاژەڵ هەیە چەندها جۆر پاراسایتی هەیە کرمی هەیە کرمی هەیە لەبەرئەوە ئەو کەسی کە یانی با بڵێن پشکی ئەم هەناوشتەی بەر ئەکەوێت ئەبێ یانی بەڕاستی دەستکێش و شت لە دەست کات کاتێ مامەڵەیەکە و بە شێوەیەکی تەندروست بە جیا نێڵێت کاتێ یێنێتە ماڵەوە لە جێگەیەک کە منعزل بێت نەیباتە ناو حەمامێکەوە نەیباتە جێگایەکی داخراوە لە شوێنێکی کراوە بێت و چەنەها نایلون و بەڵێ فێنک بێت سێبەر بێت ئەمانە یانی زۆر بە وریاییەوە زۆر بە پاک و تەمیزەوە مامەڵە لەگەڵ ئەم ئەندامانە بکە هەتا ئەیکا بەو بەو ئاستەی یانی کە پاک کراوەتەوە ئیتر ساز بۆ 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 خواردن یانی ئەگەر بێت ئەمە مەسەلە جگەرەکەی یانی ما ببینی ڤایرۆسی کە بەدیمان هەیە ئەم ڤایرۆسە یانی بڵاوە ئەمیش یانی ڤایرۆسی پەتای خوێن بوورە یانی ئەو ئاژەڵە گەر توش بوو بێ بەوە یانی تۆ دەست لە ئۆرگانەکانی هیت یا دەست لە خوێنەکانی یانی بە دڵنیایەوە ڕاستەوخۆ بن نەقلە بێت لەبەر ئەوە یانی زۆر زۆر گرنگە کە ئێمە هیچ کاتێ نابێت لەگەڵ گۆشت بێ دەستکێشی ئەم شەفافەکان مامەڵە بکەین بەداخەوە یانی خەڵقی ئێمە لەو ڕۆ زۆر کەم تەرخەمە ئەڵێ خوا کەریمە ڕاستە خوا کەریمە بەس خوا پێ ناڵێ تۆ سەرکێشی بکە تۆ سەرکێشی بکە و دانیشە لەگەڵ ئۆرگانێکی جەستەیەکی ئاژەڵێک کە نازانیت ئایا ئەمە ئاژەڵە چەند تەندروست بووە چەند موسابە یا توش بووە بە جۆرە جیاوازەکانی نەخۆشی نزیکەی وەکو هەندێک سەرچاوەڵێ نزیکەی 200 نەخۆشی هاوبەشمان هەیە 200 نەخۆشی هاوبەشمان کەواتە زۆر بە ئاسانی وە پێویستە دەمبەستت هەبێ بەشێکی بە هەوا بۆ تێت یعنی دەمبەستت هەبێ پێویستە کڵاوت لەسەر بێ یعنی بەڕاستی ئەمانە ئێمە ئەم شتە شارستانیانە کە داوای ئەکەین خەڵقی ئێمە گاڵتەی لێیە گاڵتەی لێیە پێ ئەڵێ مە چی ئەم زیاڕەوە کورە ئەمە پێویست ناکە رب العالمین لە واللە خوایە رب العالمین لە پشتمان ڕاستە بەس ناڵێ تۆ یعنی بێ سەرەوبەری بکە سەرەڕۆیی بکە سەرکێشی بکە بە کارێ بیکە خۆشت و مناڵەکانیش و خانەوادەکەش تووشی گرفت بکەیت ڕاستە هەندێکی ئەمانە لەگەڵ گەرم بوون لەگەڵ کوڵان لە ناو ئەچێ بەس ئەکرێ لەو کاتەی کە هێشتا نەکوڵاوە یعنی گوێزەرەوە بێ بۆت بێت بۆ تۆ لەوێشەوە بۆم چەندەها یعنی دیاردە و حاڵی وا ڕووی یاوە پەتای یعنی مەسەلە کۆرۆنا ڤایرۆسێکە یەکێکێکی گەس سەدان کەس تووشە بوو عالم تووش بوو هەموو عالم وڵاتانی عالم تووش بوو. دکتۆر ئێمە کاتمان نەما سپاس بۆ ڕێنمایەکانە بۆ زانیاریەکانە دەکەین هەمان سنەتێکی قوربانی و ڕێکارە ژینگەیەکان ئەنجام بدەن دواجار بۆی کە خێرەکەمان بۆ بنووسرێ و ئەجر و پاداشتی خۆی هەبێت سپاس بۆ دکتۆر ساڵح نەجیب پسپۆڕی زانستە ژینگەیەکان. سپاس دەستخۆشیتان لێکەم تەورەیەک و بابەتێکی. بابەتێکی هەستیارتان وروژان کە ئێمە ئەمڕۆ لە بەردەمی با بڵێن بۆنەی جەژنی قوربانی و لێرەوە پیرۆزبایی لە هەموو هاوڵاتیان ئەکەم و ئەوانەی کە تواناداریشن الحمدللە سوننەتی قوربانی جێبەجێکەن دەستخۆشیان لێکەم ئومێدەکەم ئەو گۆشتە قوربانیەی کە فەراهەمی ئەکەن و ئەیانەوێ بیبەخشن و گۆشتەکەیان تەندروست بێ خۆیانی لێ یعنی لە با بڵێن لە ڕێکارە نابەجێکان پارێزاو کەن و کاتێک گۆشتەکەش یعنی ئەکەن بەخێر بەو شێوەیە بێ کە تەندروست بێ و کەسانی یعنی بخۆری گۆشتەکە تووشی تەنگ و چەڵەمەوەی نەخۆشی نەبێت. دەستەکانت خۆش بێت دووبارە کاک زۆر سپاس بۆ سپاستان ئەکەم دەست زانیاریەکان. خۆشیتان لێ بکەم. بێگومان هۆنیا ڕاستە ئەوەی کە ئێمە سەری ئەبڕین بۆ خوای گەورەی سەر بڕین بەڵام نە گۆشتەکەی نە خوێنەکەی بۆ خوای گەورە ناچێت تەنها نیەتی ئێمەیەوێت و خوای گەورە خۆشی پاکە و هەر پاکیشی خۆشەوێ هەر پاکیش قبوڵەکە لەبەرەوە گرنگە ئێمە ئەوەی کە ئەنجامی ئەدەین بە پاکی ئەنجامی بدەین لە قوربانی کردن و لە خێر و سەدەقە سەدەقەکانمان بە جوانی بینێرین بۆ ئەو کەسانەی کە شیاون و شایستەن و ئاگامان لە ڕێکارە تەندروستیەکان. دینی ئیسلامی پیرۆزیش پێت ئەڵێ ئەڵێ نظافة من الایمان جوانە. یانی ئەوە لە ئیمانەوە سەرچاوەی گرتووە. جوانە کاک جان.